دوای چەندان مانگ لە ناڕەزایی بۆ بەرگری کردن لە ژیانی ڕەشپێستان، سەرۆک جۆ بایدن لە یەکەم هەفتەی لە پۆستەکەیدا ژمارەیەک فرمانی سەرۆکایەتی واژۆ کرد و پشتیوانی خۆی بۆ دادپەروەری نەژادی دووپات دەکاتەوە. لە هەڵمەتی سەرۆکایەتیمدا زۆر بەڕوونی گوتم کە وەک وڵاتێک ئەو ساتەوەختە هاتووە ئێمە ڕوبەڕووی نایەکسانی نەژادی قوڵ لە سیستمی ئەمریکایی بووینەتەوە، هەروەها نەژادپەرستی سیستماتیکی ئەوەی وڵات بۆ زۆر زۆر لە مێژە دووچاری بووە. بەڵام هەندێک لە چالاکوانان قەناعەتیان بەوە نییە کە سەرۆک بایدن داواکاریەکانی بزووتنەوەکە جێبەجێ بکات، وەک تەرخانکردنی بڕێک لە بودجەی پۆلیس بۆ مەبەستی دیکە و نەهێشتنی بەندیخانی تایبەتی فیدرالی. ئەمە شوێرای ئەوەی سەرۆک بایدن فرمانێکی سەرۆکایەتی واژۆ کرد کە بە قۆناغ کۆنتراکتەکانی بەندیخانی تایبەت ناهێڵێت. ئێمە زۆر پەرۆشی ئەونین، بەڵام هیوادەخوازین کە ئەو گۆڕانکاری زۆر ئەنجام بدات و کاری باش بۆ خەڵکەکانمان بکات. هەروە ئەو بژاردە یەکەممان نەبوو، بەڵام چونکە ئەو تەنها بژاردە بوو، هەر بۆیە ئەومان لە دانالد ترەمپ لا باشتر بوو. تەنها هەر لەبەر ئەوەی بایدن هەڵبژێرا، واتای ئەوە نییە کە ئەو کاری باش بۆ ژیانی ڕەشپێستەکان گرینگە بکات. ئێمە بەدەنگدان ترامپمان لادا. جایسە کاتی ئەوەیە کە دڵنیابین جۆ بایدن هەموو ئەو شتانەی کە کۆمەڵگەی ڕەشپێست پێویستی پێیەتی بەدواداچوونیان بۆ بکات. هەندێک چالاگوان دەڵێن کلیلی سەرەکی ئەوەیە جۆ بایدن بەرپرسیار بکرێت لە ڕێگەی بەهێزکردنی ڕێخستنی جەماوەری ئاسایی لە نێو کۆمەڵگەکان کە سپی پێستنین، ئەوانەی یارمەتی جۆ بایدنیاندا لە گەیاندنی بە پۆستەکەی. دەست بەجێبەر لەوەی ببێتە سەرۆک، ئاسێکی گەورەی بێپێشینە شێوازی فشارمان بەدی کرد لەلایەن ڕێکخراوەکانی جەماوەری ئاسایی و هەروە لەلایەن کەسانی ئاسایی لە سەرانسەری وڵاتدا کە بە زۆری پەیوەندی بە ژیانی ڕەشپێستان گرنگەوە هەبوو، بەڵام بەم دواینە و لە نێو گروپەکانی دیکە بەڕاستی جەخت بۆ یەکسانی نەژادی و یەکسانی دادوەری دەکەن. هاوکاتی ئەوەی هەندێک لە ناڕەزایەکانی دژ بە نادادپەروەری نەژادی توندوتیژیان تێکەوت ئەوەی بایدن و ترەمپ سەرکۆنەیان کرد، بەڵام بزووتنەوەکە بە زۆری داکۆچی لە ناڕەزایی ئاشتیانە کرد و هەروەها گرنگی کارکردنی لەسەر ئاستەکانی خۆجیی خستە ڕوو. بۆچینی من وە کەسێک ئەوەی گربوونەوەی جەماوەری ڕێکدەخات ئەوەیە کە زۆری ئەوانە لەو شارانەوە دێن کە تێیدا دەژین. ئەو ڕێخستنەی ئێمە دەیکەین درێژە بە گوتوێژەکان لەسەر ئەوەی دەگوزەرێ دەدات. ڕێکخاران ئەوانی کار لە پێنە و دادپەروەری نەژادیدا دەکەن، تەنانەت کاتێک ناڕەزایەکان نابنە سەردێری هەواڵ لە وڵاتدا، هانی وڵاتیانی ئەمریکایی دەدەن بەردەوام بن لە قسەکردن سەبارەت بە ڕاستکردنەوەی نادادپەروەریەکان. خەڵک هەمیشە نازانن کە دەتوانن بە ڕێگەی جیاواز بەشداری بکەن لەوەی کە ڕەنگەوە کەسێک ببیندرێن کە قسە دەکات و هاوار دەکات، یان وەک کەسێک کە ڕەنگە حەز بکات کەسانێکی دیکە چیرۆکەکانیان بگێڕنەوە. چەندان ڕێگە هەن کە بەڕاستی ڕێگەی بەرجەستەن کە لە ڕێیانەوە دەکرێت پشتیوانی لە بزووتنەوەیەک بکرێت. دەتوانن درێژە بە گفتوگۆکردن لەگەڵ یەکتری دابدەن لە نێوان کەسانی خەزانەکەتدا. دەتوانن درێژە بە گفتوگۆ بدەن بە پەیوەست بە کەسانی نێو کڵێساکانتان و کۆمەڵگەکانتان لە هەر شوێنێک بە دڵنیاییەوە لە گربوونەوەی کۆمەڵایەتیشدا. چالەگوانان گەشبینن بەوەی وتیوێژ لەو بارەیەوە لە واشنگتنیش بەو جۆرە بمێنێتەوە.